ژمارەیەک شۆفێری بارهەڵگری کورد کە سووتەمەنی و نەفتە لە عەمبارەکانی سلێمانییەوە بۆ ئێران دەگوازنەوە، خۆپیشاندانیان ئەنجامدا. مەبەستی خۆپیشاندانەکەیان ئەوە بوو کە لەلایەن کۆمپانیاکانەوە باریان پێنادرێت و بارەکان دەدرێت بە شۆفێری ئێرانی بە پاساوی ئەوەی بە هەرزانتر باری دەکەن. هەموومان پارەیەکی زۆرمان ناوە بە کەللە و تەنکەر، بێ ئیش لە ماڵەوە کەوتوین، سێ دانە مانگە بار بۆ ئێمە. سێ مانگە چەند بارە بار کردووە؟ یەک بارم بار نەکردووە. سێ مانگە یەک بار. سێ مانگە بارم بار نەکردووە. پێشتر لە مانگا چەند بارە بارە کرد؟ پێشتر لە مانگێکا چوار بارم بارە کرد. ئێستە بارم بار نەکردووە لەبەرئەوە ئێستا ئەڵێن بار بۆ ئێراقی نییە بۆ ئێرانیە چکوم ئێرانی بە کرێ. ئەڵێ. ناقلەکان. کۆمپانیاکان. کۆمپانیاکان بەڵێ ناقل. چەند کۆمپانیان؟ وەڵا زۆرن. زۆرن بەڵام تا ئێسەش هەرچیەکیان کردووە ڕاستیەکەی بە ناوی ئیدارەی گشتیوە کردویانە بەس ئیدارەی گشتی ئاگای لەم وەزعە نییە ئەم پیاوانە گیرڤانی خۆیان پڕەکەن لەسەر ئیدارەی گشتی. ئەکرێ هەموو پارە و باج و ڕسوماتە لە من بسێنێت و لە هەمان کاتا ئیشەکەشم نەبێت. زەریبە بۆ نمونە لە باشماخ پارەی گەراجانەو لێ ئەسێنێ، پارەی سۆنەری لێ ئەسێنێ، ئەڕۆیتە خاکی ئێران لە ئێران 600 دۆلاری لێ ئەسێنێ، حکومەتی ئێران لێ دەسێنێ. ئەی لێرە لەم دیو لە هەرێم؟ دیوە پارەی تۆ پارەی تازەکردنەوەی ڕەقەم و ژینگە و ڕێگەوبان و ئەم شتانەو لێ ئەسێنێ، تەحویل کردن، ئەمە حکومەتی هەرێم لێ دەسێنێ، بەڵام سەیارە ئێرانەکان هیچ بڕە پارەکیان لێ وەرناگیرێ. شۆفێرانەی کە ئێرانین دێنە هەرێم و 600 دۆلاریان لێ وەرەگیرێ؟ هیچیان لێ وەرناگیرێ، هیچ شتێک. ئەو شۆفێرە کوردانەی ڕووبەڕووی ئەم گرفتە بوونەتەوە ژمارەیان زیاتر لە 1000 شۆفێرە و دەڵێن، پێشتر لە مانگێکدا چوار بارمان پێ دەدرا، بەڵام ئێستا هیچ. ئەوان دەشڵێن، کەسانێک بە ناو یەکێتییەوە ئەم قۆرخکارییە دەکەن و چەند جارێ لەگەڵیاندا کۆبوونەتەوە، بەڵام بێ سوود بووە. بەو هۆیەشەوە ئەمڕۆ ماوەی چوار کاتژمێر ڕێگەی سلێمانی قەراخیان بە ڕووی تەنکەرەکانی سوتەمەنیدا داخست. بۆ ئێمە حەرامە کە خاوەنی ماشین و خاوەنی ساری خۆمانین لەگرا ئێمە باج ئەدەین، ئێمە زەریبە ئەدەین، ئێمە ژینگە ئەدەین. ئەمجا وە پاشان دوای ئەوەی شتەکانی لەسەر ئێمە گران کردووە، جووتێ تایە 50 دۆلار چۆتە سەری، پاتریەک 30 دۆلار چۆتە سەری، یانی شتەکانی لەسەر ئێمە گران کردووە. وەکو ئەویشە کە گرانی کردووە، بۆ ئێمەش حەرامە بارەکە بارکەین. ئەگەر تۆ نەیڵی من بار بارکەم، ئەی بەچی باج و زەریبەی تۆ بدەم؟ ئەی بەچی ژینگەی تۆ بدەم؟ ئەمە کێشەکەمانە، ئەوان بارێکەن ئێمە ناتوانین باری کەین. ئێوە نەوتەکە لە کوێ وەرەگرن یانی لە کوێ باری؟ قوربان کۆمپانیایە، کۆمپانیایەکە بە ئارەزووی خۆیەتی شەپڵی شەپان ئەکا بە دڵی خۆی بە کێ یا بە کێ نادا. یەک کۆمپانیا؟ ئەبێ یەک کۆمپانیا بێ، ئەبێ یەک کەس بێ، ئەبێ شەخسێ بێ ئەم ئیشە ئەکا، ناکرێ کۆمەڵێ خەڵک ئەم ئیشە بکا، ئەبێ شەخسێ بێ ئەم ئیشە بکا. ئەوە لێرەوە بۆ کوێ دەیگوازنەوە نەوتەکە، سوتەمەنیەکە بۆ کوێ؟ ئێرانە قوربان. دەیبەن بۆ ئێران؟ بەڵێ بۆ ئێرانە. وڵاتی ئێمە تورک تیایا ئازادە. فارس تیایا ئازادە ئەوەی نەتەوە بێ تیایا ئازادە بەس خۆمان تیایا یەخسیرین بەس خۆمان یەخسیرین تیایا. هەر نەمێنین لەم وڵاتە داهاتەکەشمان بدزن ئەوەشمان پێ ڕجوا نەبینن کە بە تەنکەر بیگوازینەوە بۆیان بۆ دزیەکانی ئەوان ئەیەن بە ئێرانی هیچ داهاتێکیان بۆ ئەم وڵاتە نییە ئێرانێکیش کە دێن یەک دینار سەرف ناکەن لەم وڵاتە ئێمە کە چینە ئێرانۆ پێنج گەڵامان لێ ئەسێنن لێرەشەوە تا ئەمان بارەکان ئەدەن بە ئێرانی. بۆ دزیەکانی ئەوان یعنی ئەمە یعنی ئەمە دزیە. ئەی دزی نییە؟ ئێگە دزی نییە بۆ ئاوامان لێ ئەکەن خۆیان بە خاوەنمان نازانن ئەگەر لە ڕێگەی مەشروعەیە بۆ خۆی بەخوا هەموو عایلەی وایە بە سێ سیارێک بە سێ عایلە کڕراوە. پەیام هەوڵیدا قسە لەگەڵ کۆمپانیاکان بکات، بەڵام وەڵام نەدرایەوە. ئەم نەوتەی بەم تەنکەرانە دەڕوات دەفرۆشرێت و داهاتەکەشی دیار نییە، وەکو شۆفێرێک باسی لێوەکرد، نەوتە دزراوەکەیە و بارەکەش بە شۆفێری ئێرانی دەدرێت. ئاماژە بەوەش دەکەن، دەستبەرداری داواکارییەکانمان نابین تا کارەکانمان بۆ دەگەڕێتەوە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.